ئاوێکی هاتوچۆ لەسەر ڕێگەی سید سادق شارەزوور لە نێوان ئۆتۆمبیلێک و بار هەڵگرێک ڕوویدا و لە ئەنجامدا حەوت هاوڵاتی گیانیان لەدەستدا. پەیامنێری کێنێ لە شوێنی ڕووداوەکە و ڕایگەیاند هێزەکانی پۆلیس و ئاسایش و پۆلیسی هاتوچۆ دەست بەجێ گەشتوونەتە شوێنی ڕووداوەکە و لێکۆڵینەوەیان لە چۆنەتی ڕووداوەکە دەست پێکردووە. هاوڵاتیان و گەشتیارانیش ڕەخنە لە حکومەت دەگرن و ئاماژە بۆ دەکەن تا ئێستا ئەو شەقامە یەکسایدە و ڕۆژانە ڕووداوی هاتوچۆی تێدا ڕوودەدات. دەشڵێن پێویستە ئەو شەقامانی کە شوێنە گەشتیارەکانیان دەکەوێتە سەر زۆرترین گرنگیان پێبدرێت هەتا هاوڵاتیان نەبنە قوربانی ڕووداوەکانی هاتوچۆ. بەرزان ئێستاش بۆ وەرگرتنی زانانی زیاتر سەبارەت بۆ ڕووداوی هاتوچۆیە کە لەسەر ڕێگەی سید سادق شارەزوور ڕوویداوە. ئێستا ڕاستەوخۆ لە سید سادق و ئەبوبەکر حسێن پەیامنێری کێنێنمان لەگەڵدایە. ئەبوبەکر سڵاو لێبێم کاتت باش. زانیاری نوێکان لای تۆ چی هەیە؟ سڵاوتان لێبێ. ئێمە ئێستا لە نەخۆشخانەی شەید ڕەوف بەگین لە قەزای شارەزوور. ئەو ڕووداوە کاتژمێر 11 پێشنیوەڕۆ لەسەر ڕێگای سەرەکی نێوان قەزای سید سادق قەزای شارەزوور ڕوویداوە. ئەو ڕێگایەکی یەکسایدە کە چەندین جار ڕووداوی نەخوازرا و دڵتەزێنی بەو شێوەی لێکەوتۆتەوە، وەکو لە هەواڵەکەشە ئاماژی پێکرا. هاوڵاتیان و شۆفێران چەندین داوایان کردووە کە ئەو ڕێگایە پێشتر ڕێگایەکی سەربازی بووە، بگۆڕێت بە ڕێگایەکی دووسایت بۆ ئەوەی کە ڕووداوەکانی هاتوچۆی تێداکەن بێتەوە. لەو ڕووداوی هاتوچۆی کە کاتژمێر 11 پێشنیوەڕۆی ئەمڕۆ لە ڕێگەی سەرەکی نێوان قەزای سید سادق قەزای شارەزوور ڕوویداوە، حەوت کەس بوونەتە قوربانی، واتە حەوت کەس یانیان لەدەستدا و دوو کەسی کەش کە سەرنشینی هەمان ئەو ئۆتۆمبیلانە بوون کە ڕووداوەکەی هاتوچۆ تیاندا ڕوویداوە بریندار بوون. و لە لایەکی تریش هەر کاتژمێر 7:30 خولەکی شەوی ڕابردوو لە قەزای سید سادق ڕووداویشی هاوشێوە ڕوویدا کە بەهۆیەوە دوو گەنج بوونە قوربانیشیشیان دەستبەجێ ژیانی لەدەستدا و یەکیشیان بەهۆی سەختی برینەکەیەوە ڕەوانەی نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی کرا. ئێمە بۆ وردەکاری زیاتر و قسەکردن لەسەر جۆری ڕووداوەکەی هاتوچۆ میوانداری بەرپرسی بەشی ڕاگەیاندنی نەخۆشخانەی شەید ڕەوف بەگمان کردووە لە قەزای شارەزوور. کا کەمال ئەم کاتە باش و وردەکاری ڕووداوەکە چۆن بووە؟ ئەو ڕووداوەی کە گەیەنرایە ئێرە لێرە چیان بۆ کرا؟ زۆر بەخێر بێن. زۆر بەداخەوە. کاتژمێر 11 پێشنیوەڕۆی ئەمڕۆ بەهۆی ڕووداوێکی هاتوچۆ لەسەر ڕێگەی نێوان قەزای سید سادق و ناحیەی وارماوە کە هاوشانە لەگەڵ قەزای شارەزوورە، لەو ڕووداوەدا پاش ئاگاداکردنەوەی تیمەکانی بەشی فریاکەوتنی نەخۆشخانەکەمان و بەدەمەچوونی کارمەند و برا پۆلیس و برا سایقەکانمان، پاش گەیاندنیان بە نەخۆشخانەکەمان دەرکەوت کە لە ڕووداوەکەدا حەوت کەس گیانیان لەدەستداوە کە ئەندامی یەک خێزانن و یەک هاوڵاتیش کە لە قەمەرەکە بووە کە پێک پێکدادان ڕوویداوە برینار بوو و هاوڵاتێکیش کە لە شۆفێری بەرامبەر بووە برینار بووە. واتە کۆی ڕووداوەکە حەوت کەس گیانی لەدا و دوو کەسیش بریندار بووە. کە ڕێگاکە لێوە نزیکە زۆرترین ڕووداوەکانی هاتوچۆ ئەهێنرێنە ئێرە، ئەو ڕێگایە تا چەند ڕێگایەکی مەترسیدارەوە؟ تا چەند ڕووداوی هاتوچۆی لێکەوێتەوە هاوشێوەیان ڕووداوانە و ئەهێنرێتە نەخۆشخانەکە؟ بەداخەوە ئەم ڕێگایە ئەمە یەکەمین جار نییە کە ئەمە ڕووداوی تیا ڕوودەوە. پێم وانی ئەمە ئاخر جاریش بێ. ڕێگایەکی ناخۆش و پێچاوپێچە وەکو ئاماژەت پێدا جانابێت. پێشتر ئەم ڕێگای ڕێگایەکی سەربازی بووە، ینی پێویستە حکوومەتی هەریەم لە ڕێی دەستگای پەیوەندیدارەکانی و ئاوڕێ لەو ڕێگا بداتەوە، چونکە ئەمە ئەو ڕێگا کە ناسراوە بە ڕێگای مەرگ بەهۆی ئەو ڕێگاوە چەندی کەس گیانی لەدەستداوە. پێویستەکان لە نەخۆشخانەکە ئێوە تا چەندە؟ وەک بینیمان لە نەخۆشخانەکانی دەوروبەرەوە ئۆتۆمبیلی فریاکەوتن گەشتە نەخۆشخانەکە ئێوە بۆ گواستنەوەی تەرمەکان، ینی لا ئێوە تا چەند پێویستی هەیە بۆ ئەو ڕووداویشی لەو شەوەیان ئەو ڕووداوانی کە لە پێشتر ڕوویان؟ نەخۆشخانەکەی ئێمە بە خۆشبەختانە ئێستا ژمارەی شۆفێر و ژمارەی کارمەند و ژمارەی ئۆتۆمبیلی فریاکەوتنمان ئێستادا باشە، بەڵام لە حاڵەتێکی ئاوا کە ڕووداوێکی ئاوا گەورە ڕوو ئەدات، ئێمە پەیوەندی بە سنتەری جیسیسی پەیوەندیەکانەکەی کە 122 ئێمە زۆر سپاسی سنتەری جیسیسی ئەکەین کە هاوت بەدەمانە و لە نەخۆشخانەکانی سید سادق و نەسر و باریکە و چەند شوێنێکی ترۆ ئیسعافیان بۆ ناردین. من لێرەوە دەستخۆشی لە تەواوی کارمەند و فەرمانبەران و ئیداریانی بەشی نەخۆشخانەی گشتی شەید ڕەوف بەگ ئەکەم کە بە پێشمەرگە ئاساتم بەدەم ئەم ڕووداوە و توانیان حاڵەتەکە کۆنترۆڵ بکەن.
زور سپاس بۆ کەمال ئەحمەد بەرپرسی بەشی ڕاگەیاندنی نەخۆشخانەی گشتی شەید ڕەوبەگ لە قەزای شارە زور منەگەڕێمەوە لایەوە بۆ بووبەکر حسێن پەیامنێری کێنن لە قەزای سێ سات خۆی لەگەڵمان بوویت و هەروەها سپاس بۆ میوانەکەشت بەڵێ بەڕێزان هەر بۆ وەگرتنی زانانی زیاتر سەبارەت بەم ڕووداوی هاتوچۆیی کە لە نێوان سەر ڕێگەی شارە زور سێ سادق ڕوویدا ئێستا ڕاستەوخۆ لە بینای پزیشکی دادوەری سلێمانیەوە بڕیارنامەیەک پەیامنێری کێنن مالاگەڕدایە بڕیار سڵاو لێ بێم کاتت باش زانیاریەکان لای تۆ چی هەیە سەبارەت بۆ ڕووداوی هاتوچۆیی کە کاتژمێر 11ی ئەمڕۆ ڕوویدا جۆتان لە دەنگمە بەڵێ ئەم کاتتان باش دیارە ئێرە پزیشکی دادوەری سلێمانیە ئەوەی ئەو ئەمبولانسانەی کە دەیبینن ئەوە تەرمی و هاوڵاتیانەی پێەیە کە نزیکەی کاتژمێرێک لەمەوبەر لە بابلین لە سەر ڕێگەی سی سادق شارە زور بەهۆی ڕووداوێکی هاتوچۆ گیانیان لەدەستدا کە هەشت کەس لە ناو ئۆتۆمبیلێکی زۆری قەمەرەدا بوون لەگەڵ ڕووداوی هاتوچۆی بە ئۆتۆمبیلێکی گەورە دیارە لەو هەشت هاوڵاتیە حەوتیان کۆچی دوای کرد گیانیان لەدەستداوە کەسێکیشیان بریندارە و ئێستا لە نەخۆشخانەی بابلین فریاکەوتنی سلێمانیە ئەمە وێنەکانی گەیشتنی تەرمەکانی ئەو هاوڵاتیانە کە لە ڕووداوی هاتوچۆکەدا گیانیان لەدەستداوە ئەمەی کە دەیبینن تەرمی ئەو هاوڵاتیانەی کە لە ڕووداوی هاتوچۆدا لەسەر ڕێگەی سلێمانی بابلین لە ڕێگەی سێ سادق شارە زور گیانیان لەدەستداوە ئەوانە کەسوکاری ئەو هاوڵاتیانن ئەمانە سەر بە یەک خێزانن تاوی ئەندامانی ئەم خێزانە کە پێکەوە بوون دیارە لەسەر لە کاتی ڕووداوەکەدا نزیکەی حەوت کەسیان لەو خێزانە گیانیان لەدەستداوە تەنها کەسێکیان نەبێ ئەویش ئێستا لە نەخۆشخانی فریاکەوتنی سلێمانی و ئەویش لە سەختی بریندارە دیارە ئەمە چەند جارێکە هەر شەوی ڕابردوو لەسەر هەمان شەقام بابلین لە هەمان ئەو شوێنی کام ڕووداوی هاتوچۆیی تێدا ڕوویداوە دوو هاوڵاتی تر گیانیان لەدەستدا دوو هەفتە لەمەوبەر لە ڕووداوێکی هاتوچۆدا سێ گەنجی شاری سلێمانی لە کاتی گەڕانەوەیدا لەسەر کار لە هەمان ئەم شوێنە گیانیان لەدەستدا بەڕێوەبەری هاتوچۆی سلێمانی دەڵێت ئێمە چەند جارێک بەڕێوەبەراتی ڕێگاوبانمان ئاگادار کردوێتەوە لەوێ تاسەیەکی گەورە هەیە وە شەقامەکە یەکساییدا تیژ ڕۆشتنی بابلین شۆفێران و ئەوەی کە پابەندەبوونی شۆفێران بە ڕووداوەکانی بابلین بە ڕێنمایەکانی هاتوچۆ یەکێکە لە هۆکارەکان بەڵام دیارە لە ساتەوەختی بابلین ڕووداوەکەدا لە کاتێکدا هاوڵاتیان یاخود ئەو شۆفێرانی لێوێ بە شەقامەکەدا تێپەڕوون فریای ئەوە کەوتون کە تەرمی ئەم هاوڵاتیانە دەرکەونەوانێ هەتاوەکو تیمەکانی فریاکەوتون هاتوونەتە شوێنی ڕووداوەکە دیارە ئێستا وێنەکان ڕاستەوخۆ لە کەناڵی کێنێن و دەیبینن ئەمە ساتەوەختی گەیشتنی تەرمەکانە بۆ پزیشکی دادوەری سلێمانی دوای بابلین توێکاری لە پزیشکی دادوەری تەرمەکان ڕادەستی خێزانەکان دەکرێتەوە بۆ ئەوەی کە بابلین لێکۆڵینەوە بکرێت لە تەواوی جەسەی ئەو هاوڵاتیانەی لە ڕووداوی هاتوچۆکەدا گیانیان لەدەستداوە بەڵێ ئەمبولانسی سێم دێتە ژوورەوە بۆ ئەوەی کە تەرمەکانی دیکە لەنێو بابلین ئەو ئەمبولانسە داداگرم منم دەمەوێت بابلین ئەوانەی کە کەسی نزیکی ئەم هاوڵاتیانەی گیانیان لەدەستداوە خود لانی کەم لە ڕووداوەکە ئاگادار بوون پرسیار کەم زانم ئەمانەی کە گیانیان لەدەستداوە چەندیان بابلین ئافرەتن و چەندیان پیاون کە ئێستا تەرمەکانیان دادەگرن
تاتت باشم بگوره هچانه که تکشی اونیه بلام دکرید من پرسیاری اوکم بلام امانی که استا لیره جانیه لدزا و تر مکانیه نناو ی اندام یه خزانن یا خود امانه بگوره ایرو فرمون بلام پینج کسیان اندامی خزانه کن بلام پیای مالک پوشدائی منه مانسا سرکوتی ناو سه دو کروک چیکی لگل خزانکی و خشککی خزانکی و کروکی خشککی خزان اهره والا بطن خوشم بلا چن یعن یعنی افرت نو چن یعن پیوان دوان یعن افرتن اوانی کچه کیف چوکیشا دوگل دو افرت اکا کچه کیف چوکیشا اوانی که پیوان ویری سرکان چی؟ والله راسی من لیوان اوم لیرم یعنی لناو یک اوتو زن تیده اکیف چوکا لناو یک اوتو والله اره والا سعری برحال گر خوی پیوان اره والا شخام شقامه که حتاب لی خرابه هفته جاره دو حادثه رو یعنی شویل همان شوین رودای رودا دو حالتی جانه بله اره والا والا زوزو حادثه رو یا او ریانه بی یکسه سهره وره گره لیا اره والا دیارا دمیو راستو خو یعنی کن جاره که تر هم اجربه و کم امیونانه دی بینن راستو خو گشنی ترمی او بابلین حالاتیانه که لرودای که حتو چو ده جانی علی دزدوا پاش کمی خیتر و تبیجی برابراتی هاتوشو اسلیمانی هل پزیشی دا دور لگل مایا با اوی که رونکنوی زیادی لسرم رودای هاتوشو بیبا و او رین مایانی و او داوکاریانی هاتوشو اسلیمانی هی با لسر روداوکا اخو بابلی لسرم شقاما چون که او که خوان دلن حوالاتی کن اما جی پیده کن یعنی چند جاریک ام روداوانه لحفته زیادتر دوباره دبنوانه بطیبتی لو شقاما دا و خوان نگرانی وان هی لشقاما کن دا بابلین رین معایی که بابلین جگل هاتو چو برابراتی رگاو بانکان چند جار رگاو دار کرام تو که خرابی رگاو بانکان به طیبتی لشار رکانی دروی سلیمانی به طیبتی لسر رگی سی صادق سلیمانی شهر زور سی صادق بله همه بله ایساد داشتنی لی امبرزه که امان چه؟ که بسرانم کاتت باش؟ باش خلاص بله در زور یک لوانی که نزیکن لکه سوکاری او قربانی کنو به هوی اوی که حالت که اندامان یک خیزان رنگ استا درونیان آمده نبن بتوان قصب کن بلام اما هر بردان دبین لگواسنوی وینکن بو ایوه Gracias.
برنامج.